پورایشێ. کابرا بە تەمای گوڵ دەمی خۆی برد و لە گوو چوو. کابرا بە تەمای گوڵ دەمی خۆی برد و لە گوو چوو. عەللامەی سەردەم بوو بەڵام زۆر بە سەهوو چوو. دەروێش بە مەتاڵ و بە زرک کردی بە حەشرێ. گشت نێرەکەر و ماکەری ئەو ناوەی لە دوو چوو. دەروێش بە مەتاڵ و بە زرک کردی بە حەشرێ. گشت نێرەکەر و ماکەری دێهاتی لە دوو چوو. کورتانی لە ئاوریشمە تفاقیشی هەموو جۆ چی بیانووە نەیماوە بە بێ بەزم و گڕوو چوو. چالاکە لە گشت جێیەک و هیچ ناسرەوێ تاوێ بێوەی بێ دەنا لێرەوە بۆ دان و پشوو چوو. پوورایشێ کە سەد جووتە شەقی دا لە خدر خۆی پەنجای تەمەنی تاڵی بەڕێ کرد و بە شوو چوو. ئەو ماکەرە وا تاوجی لە سەر ناوە دەڵێ شام ئەم جاورە لە بۆ مەڵحەم و دەرمانی خروو چوو. سەد خۆزگە هەوەڵجارم بە گۆڵ گوێ نەبڕیبا. زۆر شەرمە بە ئاسانی لە دووی قەولی نەبوو چوو. زۆر شەرمە بە ئاسانی لە دووی قەولی نەبوو چوو. فوودانەیە فووم داوە بە ئاسمانەوە دەفڕێ. ئەو ناوە کە دەیبینی وەها بەرزە بە فوو چوو. دڕکێکم وە بن کلکی کەرێ داوە بە جووتە کوشتوومی، بەڵام دیاورە کە قوونی بە دڕوو چوو. ئەو دۆمە چەقەسرۆیە ئەرێ چۆنە کە ئەوڕۆ بەو تەوس و پلاورەی منی ئاوارە لە ڕوو چوو؟ ئەو نیوەیە وا قەول و قەراری من و ئەو بوو. ئەو نیوەیە وا قەول و قەراری من و ئەو بوو، هیوایەکە بمبوورێ نەما هۆشم هەموو چوو.